دووبارە سڵاوتان لێبێت. دوێنێ بە دروشمی یادی کلاسیک، بەڕێوەبەرایەتی گشتی ڕۆشنبیری و هونەری سلێمانی بەشی ڕاگەیاندن بە هاوبەشی لەگەڵ ڕێکخراوی گەشەپێدانی مەدەنیەت CDO لە ئێوارەیەکی باراناوی و لە کەشێکی باراناویە کۆڕێکیان بۆ شاعیر محەمەد کوردۆ ساز کرد. جا ئەم ئێوارەیەیان شاعیر محەمەد کوردۆ لە نێو ستۆدیۆی کوردستان مەگەزین لەگەڵ ئێمەیا بێت کۆمەڵێک شعری جوان کۆمەڵێک بەرهەمی جوانمان پێشکەشەکات و چەند گفتوگۆیەکەین لەسەر بەرهەمەکانی ئەو شاعیرە کاک محەمەد بەخێربێی بۆ ستۆدیۆی کوردستان مەگەزین. زۆر زۆر سوپاس دەستان خۆش بێ خۆشحاڵم کە لێرەم. ئێمەش زۆر خۆشحاڵین زۆر دەستت زۆر خۆش بێت. سوپاس هەمیشە خۆشحاڵ کاک بن. محەمەد بەو بڕیارە هاتیت کە کەمترین قسە زۆرترین شعر بڵێیت وایە؟ ئەوەم پێ خۆشترە من ئەگەر ئێوە بۆ ڕازی بن من ئەوەم پێ خۆشترە. زۆر باشە کەواتە سەرەتا بە کورتی باسی کۆڕەکەمان بۆ بکەی کۆڕەکەی دوێنێ چۆن بەڕێوە چوو چەند بەرهەمت لە نێو کۆڕەکەدا پێشکەش بە ئامادەبووان کرد؟ زۆر زۆر سوپاس بۆ ئێوە ڕاستی من لە ناوەڕاستی هەشتاکانەوە شیعر ئەنووسم ڕاستە. لە 2012 دوایین کۆڕی شیعری خۆم گرتبوو بەهۆی ئیشوکاری ئیداریەوە تۆزێک دوور کەوتبوومەوە ئەو کۆڕەی دوێنێ بیرکردنەوەکەی یان بیرۆکەکەی لەوەوە هات کە جارێکی تر بێمەوە ناو دنیاکەی خۆم بە دوو شێوازی شیعر ئەنووسم هەم شیعری نوێ هەم شیعری کلاسیک، کلاسیک بە مانا ڕاستەقینەکەی بە هەموو خەسڵەتەکانی شیعری کلاسیکیەوە، دوێنێمان تەرخان کرد بۆ شیعری کلاسیکی، کۆڕێکی تریشمان ئەوێ لە ئایندەیەکی نزیکا بۆ شیعرە نوێکان. کەواتە کاک محمد تۆ زیاتر چێژ لە نووسینی شعری مۆدێرن وەرەگری یاخود کلاسیک؟ هەست دەکەی کاتێک کلاسیک ئەنووسیت یاخود مۆدێرن ئەنووسیت بە تەواوەتی تێکەڵ ئەبیت بە کەشە شاعیریەکەی خۆت؟ بۆ من هەردووکیان گرنگن، وەکو خۆم کە چێژ لە شیعری خەڵکی تر ئەبینم لای من یەک پێوەرەیە شیعر شیعر بێ لە ئاستێکی هونەری باڵایا بێ ئیتر نوێ بێ کلاسیک بێ بۆم کێشە نییە بۆ شیعرەکانی خۆشم ئەوەی کە خۆم یانی ڕەیم چییە لەسەریان هەستەکان دیارەکەن هەنێ جار هەنێ هەست هەیە بە شیعری کلاسیکی نەبێ دەرنابڕرێ هەنێ هەست هەیە بە شیعری نوێ دەرەبڕرێ بەڵام ئەوەی کە لای خەڵک چۆن پێشوازی لێکرێ ئەوان ئەبێ خەڵک قسەی لەسەر بکەن. کەواتە ئەو شعرانەی کە ئەینووسیت هەڵگری چی با بڵێین چیرۆکی خەیاڵ و فکرەی خۆتن بە تەواوەتی؟ شیعر بۆ زۆرینەی شاعیرەکانی دنیا بەشێکە لە خەونە تەواو نەکراوەکانیان، بەشێکە لەو برینانەیان کە ناتوانن بە جۆرێکی تر پیشانی دنیای بدەن، لە ڕێی شیعرەوە پیشانی ئەدەن، بەشێکە لەو ئازار و خەونانەیان کە لە کاتی خۆیا یا بە شێوازێکی تر نەیانتوانیوە دەری ببڕن، هەم ڕاستیان تیایە، هەم خەیاڵیان تیایە، هەم تێکەڵەیەکن لە هەردووکیان و لە هەموو ئەوانەش گرنگتر چۆن ئەم خەون و خەیاڵ و ئازارانە ئەبرێنە ئاستێکی هونەریەوە، پرسیاری گرنگ لە شیعرا ئەوەیە تۆ چۆن ئاستێکی هونەری بە دەقەکەت ئەبەخشی، ئەوانەی تر تەفاسیلن زۆر گرنگ نین. زۆر باشە کەواتە کاک محمد حەزەکەین گوێبیستی بەرهەمێک بین بەرهەمێکی شاری. سەر چاو. چاو خۆش بێت فەرموو. ئەمە نوێترین شیعری کلاسیکیمە هەر ئەمڕۆش لە کوردستانی نوێ بە سوپاسەوە لە ئەدەب و هونەری کوردستانی نوێ بڵاو بۆتەوە. کەواتە زۆر نوێیە. زۆر نوێیە و وەک ئەڵێن هێشتا گەرمە. تازە لە فڕنەکە دەرچووە. فەرموو. ساقی سەهبا بێنە سادەی. ساقی سەهبا بێنە سادەی حاڵی شێواوم تەواو لێدە موتریب عود و نەی فرمێسکی ناو چاوم تەواو دڵ بە سۆز و ناڵەوە ئەیوت عەشق چەند گەورەیە دووکەڵم دنیای تەنی و هێشتا نەسووتاوم تەواو بێوەفایی هاتە پێش ئیتر وەفا داڵدەی نەما مات و خەمناکانە ئەیوت سەردەم و باوم تەواو گوێ لە هاوار و فوغانی نیشتیمان بگرن ئەڵێ هەش بەسەر دایکان و باوکان و کچان لاوم تەواو دڵ وەکو پیرێ لە هەورازی خەما پرزەی نەما من کە پرسیم بۆ وتی هەم تین و هەم تاوم تەواو ناوی کوژراوانی چاوی خۆی ژمارد دوێنێ نیگار ناوی کوردۆی تیا نەبوو گوایا نەکوژراوم تەواو. دەستت خۆش بێت کاک زۆر محمد. سوپاس. زیاتر کاریگەری کەمە شاعیری دێرینە لەسەرا هیچ شاعیرێک هەیە کە تۆ کاریگەری ئەوت بەسەرەوە هەبێت یانیش حەز بە شعرەکانی بکەیت ئەگەر کاریگەریشی نەبێ بەسەرتەوە؟ وەڵا هەموو شاعیرە باش و بە سەلیقە و بە تواناکان لای من خۆشەویستن و کاریگەریشیان لەسەرم هەیە تیۆرییەک هەیە لە ئەدەبا پێی ئەڵێن دەقئاوێزان. بە گوێرەی ئەو تیۆرییە هەموو دەقێک بریتییە لە کۆمەڵێ دەقی پێش خۆی و درێژەبێتەوە بۆ کۆمەڵێ دەقی دوای خۆی. تۆ لە بۆشاییا نانووسی، ئەوەی کە ئەینووسی خۆت بە تەنها نایهێنیتە بوون. بۆیە هەموو ئەو شاعیرانەی کە شاعیری باش و بە توانا و بە سەلیقە و وردەکارن کاریگەریان لەسەر من هەبوو هەمووشیانم خۆشەوێ و شیعری هەمووشیان ئەخوێنمەوە و بە تایبەتیش دوو شاعیر کە لای من یانی زۆرترین کاریگەریان هەیە زۆرترین هەستی گەرمم بۆیان هەیە نالی و مەحوین لە شیعری کلاسیکیە ئەم ئێوارەیە ئێمە زیاتر باسی شیعری کلاسیکی ئەکەین. فەرموو. مەبەستم وایە یانی لەو لەو دنیایەیا نالی و مەحوی بۆ من ئەو دوو کەسایەتیە. بەڵێ دوو قوتبی گەورەن. بێگومان بێگومان. هەر لەسەر داواکاری خۆت پرسیاری زیاتر لێ ناکەم حەزەکەم گوێبیستی بەرهەمێکی تر بین. بەسەر چاو بە فەرموو چاو خۆش خۆشحاڵیەوە. بێت. سوتان. چاوت کە چرای جوانیە هێن پڕ خەمە سوتێ پێم وابێ کە ژین ئاخرە گشت عالەمە سوتێ ژوانی شەم و پەروانە چ کەم خایەن و کورتە ئەو کاتێ لە خەو ڕادەبێ ئیدی ئەمە سوتێ دڵ وڕکی دەری یاری لە من گرتووە هاوار گەر بیبەم ئیتر نایەتەوە نەیبەمە سوتێ بای عیشقە بەتاو کڵپەی ناو چاوت دەهێنێ وەرنە چییە گەر سەیرت دەکەم سینەمە سوتێ کوا حاڵی چرا و عاشقی دێوانە ئەشوبهێن عاشق کە دڵی هەردەم و ئەو دەم دەمە سوتێ ئێستەش کە لەسەر ڕێگەی خێڵ ئاگرە بینم پێم وایە کە دێوانەیە هەر بۆ شەمە سووتێ فیراق و ویساڵت عەزیزم کوا چیە فەرقی مادام دڵی کوردۆ هەڵە بێ بەو بەمە سووتێ. دەستە خۆش بێت زۆر سوپاس. کۆتایی پێ هاتوایە بەڵێ بەڵێ شارەکە بەڵێ. دەستە خۆش بێ یاخوا زۆر سوپاس. کاک کوردۆ کەواتە ئەمە بۆ هۆکارێکی ئەوەی ئەو کۆڕی دوێنێ کە حەز بکەی لە داهاتوە کۆڕی دیکە ئەنجام بەی کۆڕ گرنگە بۆ شاعیر؟ بە دڵنیاییەوە ئێستا بە تایبەتی لەم سەردەمەیا خەڵک زیاتر حەز حەزەکەن گوێ بگرن لەوەی بخوێننەوە کۆڕ و هەموو چالاکییەکی ئەدەبی بۆ شاعیر گرنگە هەرچەند من باش شیعر ناخوێنمەوە بەڵام ئەو شاعیرانەی کە باش شیعر ئەخوێنن و ئەدایان باشە و دەنگیان باشە کۆڕ زۆر زۆر گرنگە نزار قەبانی لەسەرەوە قسەیەکی هەیە من بۆ خۆم زۆر بڕوام پێیەتی ئەڵێ کاتێ خۆت شیعری شاعیرێک ئەخوێنیتەوە لەسەر جەستەت تۆمارەبێ بەڵام کاتێ شاعیرەکە بۆت ئەخوێنێتەوە لەسەر ڕوحت تۆمارەبێ وەک وتم بەتایبەتی ئەگەر کەسێک لە خوێندنەوەی شیعرا بەهرەیەکی باشی هەبێ، بەداخەوە من لەو بەهرەیە بێبەشم، بەڵام هەر مانای ئەوە نیە کە ئینسان کۆڕ نەگرێ. شعرەکە نووسیتەوە بەهرەیە. زۆر سوپاس. کۆڕەکەی دوێنێش من خۆم زۆر زۆر لێی ڕازی بووم و دەستخۆشیەکی زۆریش کرا و هەستم کرد یانی ئەو خەڵکەش کە لەوێ بوون پێیان خۆش بوو. بۆیە بە دڵنیاییەوە هاندەرێکی باشە بۆی کۆڕی تر بگرین و بەردەوام بین. ان شاء اللە دەستان خۆش بێت کۆڕێکی زۆر زۆر جوان سوپاس. بوو بینیمان بەشێک لە ڤیدیۆکانمان بینی دەستان زۆر خۆش بێت سوپاس. زۆر زۆر کەواتە کاک سوپاس. محمد بەرهەمێکی دیکەمان پێشکەش بە کەیت و سەرچاو. ئیتر کۆتای بەرنامە بە ئەهێنین کۆتا خۆشحاڵیەوە. بەرهەممان بە پێشکەش کە. خۆشحاڵیەوە. زۆر سوپاس فەرموو. سوپاس بۆ ئێوەش. تلانەوە. ئەم زەمانە بێ ئەمانە ڕۆژ و شەو ئەخولێتەوە هێند بەڵای لێ بارە ماڵی گشت کەسێک ئەگرێتەوە دوێ دەمە و ئێوارە جەستەم سۆزی لێ باری لەپڕ ئەو پەری یارە تومەز دیارە و لە کانی دێتەوە چەندە شیرینە قوڵنگی عیشقی شیرین هەڵگری ڕوو لە بێستوون کەی بە پرچی لوولی وەک هی شێتەوە گەر بە خۆزگا ئیش تەواو ببوایە ئەمشەو وەک گوڵاو خۆم ئەپرژانە بەرۆک و توێی بەتانی و جێتەوە هۆ وڵاتی عاشقان و ماشقان و دڵتەڕان ئەم هەموو عەشقە چییە ئەڕژێ لە شار و دێتەوە لەم گەڵا ڕێزانەدا ئەمڕۆ گوڵێکم ئاڵ و نەو چونکە دوێنێ شەو لە خەوما گوارە بووم بە گوێتەوە من هەموو جەستەم لە عیشقی پڕ لە کڵپەت قوڵپەدات هۆ زنەی ئاوی حەیات بێم دەم بنێمە کوێتەوە پێی بڵێن بەو یارە گەر هات زامی کوردۆ چارە کات حەیفە تاکوو کەی بە تەنیا و بێ کەسی بتلێتەوە. زۆر سوپاس دەنگە خۆش بێ سوپاس بۆ زۆر ئێوەش سوپاس دەکەین کە ئەم زۆر ئێوارەیە زۆر لەگەڵ سوپاس. مانا بوویت کۆمەڵێ بەرهەمی جوانیشت پێشکەش کردین لە هەمان کاتا دووبارە بەخێربێی بۆ سوودی کوردستان سوپاسی مەگەزین. زیاتر بۆ ئێوە و دەستان خۆش بێ و سەرکەوتوو بن. زۆر سوپاس سوپاستان ئەکەم. ئازیزان.